حالتێکە بەسەری ئایەت حەز لە شتێکەکە دەستی ناکەوێ، حەز لە جنوبەرگی جوانەکە دەستی ناکەوێ، حەز لە ماڵێکەکە ئیستراحەتی تیا بکا دەستی ناکەوێ، حەز لە کاسبیەکەکە دەستی ناکەوێ، حەز لە خوێندن و شەهادەکە دەستی ناکەوێ، حەز لە پلەیەکی سەربازیەکە دەستی ناکەوێ. لەبەر چی؟ لەبەر نەبوونی، لەبەر گیرفانی خاڵی باوک و دایکی و خێزانەکەی. ئەڕواتە دەرەوە لە ماڵ، کەڕواتە دەرەوە ڕێکەوێ لە گورگ و لە مەڕیش. جاری وایە گورگەکە ئەیخوات، جاری وایە دڕندەکە ونجڕ ونجڕیەکات، جاری وا هەیە کەسێکی بەڕێز لە دەرەوەی ماڵ ئینتیزاری ئەکا باوشی بۆ ئەکاتەوە، قسەی بۆ ئەکا، ئەیخاتە سەر ڕێگا ڕاستەکە، نەسیحەتێکە، ئامۆژگارییەکە ئەیهێنێتەوە. جاری وای ژێ بە پێچەوانەوە چەند گورگەهارەیەک دانیشتوون سەر ڕێیان گرتووە، خواخوایان یەکێکی وا بێت بیبەن و بیدزن و بیفرۆشن. لەبەرەوە بێ ئاگامان لەوە بێ ئینسان بەتاڵ نەبێ، ئینسان ڕۆژی بە هەزار ئیشکالەوەی بەتاڵ بێ باشترە، هەزار دینار لە هیچ باشترە، چونکە پیاوی ژیر، گەنجی ژیر ئەڵێ ئەگەزا هەزار دینارم بە حەماڵی دەستکەوت، بە ئاوفرۆشتن دەستکەوت، بە کرێکاری دەستکەوت، ئەتوانمم هەزارە پێنسەی بم بە چوار نان، پێنسەیشی بم بە تەماتە بی بەمەوە بۆ ماڵۆ پێی بژین، چوار کەسی پێ بژی، بەڵام ئیتر وا بیر ناکاتەوە. ئەڵێ هەزار چییە و پێنج هەزار چییە و ده هەزار چییە؟ نازانێ ئەگەر پێنجی پەیان نەکرد پێنجیش خەرجەکەوە بوو بەدە تووشی ترازان و لاڕێ دەبێ. لەبەر ئەوە پێویستە دەوڵەت، حکوومەت، پێویستە دەستگاکان، پێویستە زانایانی ئاینی، پێویستە مرۆڤە ژیرەکان، سەرمایەدارەکان لە بیری ئەوە دابن کار بۆ گەنجەکان دابیر بکەن بۆی نەترازێن، بۆی بەلاڕیا نەڕۆن، بۆی نەبن بە تلیاکی، بۆی نەبن بە سەرخۆش، ڕێگە بە کچەکانمان نەگرن، بۆەوەی تووشی نێرگەلە و بەزم و بالۆرە نەبن، بۆی تووشی لەشفرۆشی نەبن، بۆی دەستی بێگانە نەگرن بۆ تۆزێ دەرمان کە بیانداتێ بیهێنە ناوە، ئەسراری ئەم وڵاتە نەبەنە دەرەوە. ئەوە دەوڵەت، ئەوە باوک و دایک، ئەوە خێزان، ئەوە دەوڵەمەنەکان، ئەوە زانایانی ئاینی، ئەوە پیاوانی کۆمەڵگا، کۆمەڵناسی. ئەبێ هەموو لە بیری ئەوا بین چۆن ئەو گەنجانە پارێزین لە دەردی فەقیری هۆشداری ڕزگاریان کەین. تۆ وا نەزانی ئیشێکت بنیا ناوە لەم هەرێمی کوردستانە، لەم هەڵەبجە و شارە زوورە، چوار کەس لای تۆ ئیشەکە، وا نەزانی ئیشێکی بچکۆلەو کردووە، چوار خێزانت ڕزگار کردووە لە نەکبەتی، لە بەدڕەوشتی، چوار خێزانت ڕزگار کردووە. لەبەرەوە کارەکەت فیرۆزە. تۆ کە عارەبانەیەکت داناوە، دوکانێکت داناوە، شاگردێکی بۆ ئەگری، ئەوە بزانە بووی بە ئەسبابی ئەوەی دەستی گەنجێکت کردووە لە باتێەوەی دزی بکە، دەخەڵی بکە، هاتۆ لای تۆ نانێکی حەڵاڵ پەیاکە. وریا بە کەمی نەزانی